ساقی بۆم چێکەوت وەگیان شەرابی کوونە هۆ نازداری شەرابی کوونە چەمزانمی گەری دووت وەگیان مەرامی چوونە هۆ نازداری مەرامی چۆنە چەمزانمی گەری دووت وەگیان مەرامی چۆنە هۆ نازداری مەرامی چۆنە. دەڵێ کاکە ئاسم سەردوی سەرگەڵازاری بۆ تاقە کوڕەکەی کرماشان بۆ کاکە محەممەدی پشتەکەشی ماشەڵا بۆ کاکە محەممەد پشتەکەشی سەرگەڵازاری ماشەڵا. تایبەت بۆ چاوەکانی هونەرمەند مامۆستا پێشڕەو هەورامی، بۆ بنەماڵەی بڵکوساوە، بۆ بنەماڵەی حەیدەری، بۆ بنەماڵەی ڕەحمانی، بژی بە خۆشی چاوەکان کاکە یاسینی زاوا. باشە دوای ئەمە سەر چاوم. کێ بیەن لەلی دڵگیان دووری جێوێڵات بۆ نازداری دووری جێوێڵایە سەر ڕاشگیر و دڵگیان سەر پردی سێڕاش بۆ نازداری سەر پردی سێڕایە سەر ڕاشگیر و دڵگیان سەر پردی سێڕاش بۆ نازداری سەر پردی سێڕایە. ڕاوەستە دەڵێ کاکە فاروق دەڵێ قشماقیەکان چای بەس بۆ بکوساوە دەڵێ قشماقیەکان کاکە فاروق بۆ چاوەکان بکوساوە خۆشبەختی بکوساوە سەد گەڵا ئازاری ماڵیەوە سەد گەڵا ئازاری ماڵیەوە بەس حاجی حەمەمینی خۆشەویست بۆ مونا و بۆ سەیفە بۆ فاتمە بۆ سروە ساناز و دڵنیا داگەڵا ئازاری حاجی حەمەمین ماڵیاوە بێ بژی. دەڵێ کاکە دانا بۆ دەستگیرانەکەی خۆی کاکە دانا بۆ خۆشەویستەکەی بۆ شابانوەکەی بۆ چەکە دڵەکەی بۆ ئەستێرەکەی ئەوە بۆ ئاواتی ژیانی بۆ هەموو کەسەکەی خۆی دوبارە کاکە دانا بۆ پیرۆزبایی لە بکوساوە کاکە دانا بۆ خۆشبەختی بکوساوە بۆ چەوا میوانەکان کاکە دانا کاکە دانا بۆ مامۆستا فەرشاد ئەمینی بۆ خۆم موختار فەرەجی چاومی. تایبەت بۆ چاوەکانی کاکە ئیقباڵی فەتاحی بۆ چاخانە ئەشکان جێ خاڵی ئیشەڵا خاڵی نەبێ. تایبەت بۆ خاڵۆ خەسرەو و کاکە ئیقباڵ ئەو گۆرانیە پێشکەشیان بێ. لەلایەن مینو خانم سەرگەڵازاری بۆ پیرۆزبایی لە بکوساوە مینو خانم دوبارە بۆ بکوساوە ماڵیەوە. تایبەت بۆ چاوەکان کاکە حەمەی شابایی شابادی لەلایەن کاکە ئیقباڵی خۆشەویست بۆ حەمە شابادی بژین. کاکە وەلی ڕەحمانی لەگەڵ خانمی تایبەت بۆ کاکە یاسین ئیسا بۆ سونیا خانم ماڵیاو بێ بژین. لەلایەنی کاکە وەلی مەعین خانم بۆ پیرۆزبای لە بکوزاوە ماڵیاوە. گۆرانی پێشەشی بۆ کۆڕی هەڵپەڕکێ کەمێ لە دوا. ئاخ دەی دووری چۆ بۆ من وەکو ئاگرە دووری چۆ بۆ من وەکو ئاگرە ڕۆژە ناو بینم دڵە بمرم باشرە ڕۆژە ناو بینم چرا دووری دووری چا هەی نایەی چاوە دووری دووری چا هەی نایەی چاوە حاڵە بپرسی شلە ئەشم کەی چاوە حاڵە بپرسی شلە ئەشم کەی چاوە. کاکە معین بۆ ئەوەی بانگانی ئەسا چەمەڵیا بێ بۆ دار و بەردی سەرۆی چاومانی بۆ بنەماڵەی ڕەحمانی بۆ دایک و بۆ باوکی هەر بەژی معین گیان بەژی بەخۆشی چاومانن حەمید و وەحید برانی سەردۆیی چاوەکەی فەرشا دەمینین بژی بەخۆشی. ئاخ دەی کێ بوو بە بائیس ئەرهۆ خەسرەو گیان ئەم کەین و بەینە خاچم خوێنەکەی بمرم ئیمام حەسەینە خاچم خوێنەکەی وەی ڕۆ ئیمام حەسەینە دووری دووری چا هەری نایەی چاوە دووری دووری چا هەری نایەی چاوە حاڵم بپرسی دڵە ئاشم کەی چاوە حاڵم بپرسی دڵە ئاشم کەی چاوە. ماشەڵا جوانە. لەلایەن کاکە باسل سەد گەڵاساری بۆ کاکە زانا کاکە باسل بۆ مێنوشخانە بۆ چاوەکان زانا و مێنوش بۆ پیرۆزبایی لە بکو زاوە کاکە باسل بۆ کاکە ڕامین کاکە باسل بۆ کاکە ڕامین ماڵیاو بەس ماشەڵا ڕاوەستە مامۆستا گیان کاکە ماین پێنج گەڵاساری بۆ ڕەفیقەکانی خۆی بۆ کاکە ئارمان بۆ کاکە سەجاد بۆ ڕەفیقەکانی بۆ کاکە ئارمین و کاکە سەجاد ماڵیاو بەس ماشەڵا. تایبەت بۆ چاوەکان کاوەی فەتاحی بژی بە خۆشی ئەوە سە. زاوا مامۆستا بێنە. ئیسۆم لەلانی کاکە یاسین زاوا 50 گەڵا ئازاری بۆ چوار وێنەکان بەخێراتن خۆشاتن سەرج بەجام وێنەکانە کازار جەماڵی یاوبێ زاوا 50 گەڵا ئازاری بۆ مێوانەکانی دیواندەرە تاکو ئەگەیە تۆ زەردۆی سەرجەم بەخێراتیان پێڵێ بەخێر بێن. بۆ سەیفەدین و بۆ منا پێشکەشیان کرد. بژیت. دەی ماشەڵا ئەو میوانە بەڕێزانە سۆم سۆم میوانەکان ئەم سەنگەڵیە لە بەرەو داتانەوە بیبەنەوە دواوە کاکە ئەدهەم میوانەکان. ئەمینی بۆ مناخانم بۆ کاکە سەیفە ماڵی ئاوا بێت. بۆ چۆن؟ ئاخ چاوە ڕەشەکەت ئەرهۆ دڵە گیان بوون بە جەلادیم چاوە ڕەشەکەت ئەرهۆ دڵە گیان بوون بە جەلادیم پێیان بفەریموو دڵە نەدەن عەزابیم پێیان بفەریموو دڵە نەدەن عەزابیم دووری دووری چا هەری نایەی چاوە دووری دووری چا هەری نایەی چاوە حاڵم بپرسی شلە ئاشم کەی چاوە حاڵم بپرسی دڵە ئاشم کەی چاوە بژی سینا تایبەت بە چۆبیەکەی بوونا پەنجکەڵازانی ماڵی ئاوبێ بۆ سروەخانم ئاغا ئەنسار ئەمیری بۆ مونا و سەیفەی خۆشەویست کاکە ئەسفەنیار بۆ خاڵە خەسرەوی خۆشەویست چاومان ئەفشاری ئەمیری بۆ مونا بۆ سەیفە ماڵیاوە بێ جانبەخشی قوبادی بۆ مونا بۆ سەیفە ماڵیاوە بێ ئەسفەنیار بۆ کاکە خەسرەو شاباش شاباش بێن بۆ ئەو گۆرانیچە ئەو گۆرانیچە بە یادی هونەرمەند مامۆستا سەباح هەورامی پێشکەشە بە خاڵۆ ئیقباڵ و خاڵۆ خەسرەو. دەی سەرشین گیان سەریشین جا سەرمەشیە لانەوە سەرشین گیان سەریشین جا سەرمەشیە لانەوە جا سەرشینی بۆ نایە خوا بگرینی لانەوە جا سەرشینی بۆ نایە خوا بگرینی لانەوە. مامۆستای سۆم لەلایەن شاداماد زاوا زێڕێنە سەد گەڵازاری بۆ خوشکەکانی بۆ براکانی زاوا زاوا بۆ چاوەکان بووکەناشنە بۆ عەروسخانە بۆ تەکە دڵەکەی لەلایەن کاکە سادۆق برای زاوا. دەڵێ تایبەتی بۆ بووک و زاوا ماڵیاوە بەس ماشەڵا کاکە سادق بۆ بووک و زاوا ڕاوەستا لەلایەن. کاکە مازیار ئەمیری بۆ مونا بۆ سێفە ماڵیاوە بێ. میوانەکان دیوان ئەدهەم دەرە. ئەمیریش ماڵیاوە بێ. کاکە بابەک لە دیوان دەرە مامۆستا مەدە گەڵازاری کاکە بابەک بۆ بووک و زاوا کاکە بابەک دیوان دەرە پانزە گەڵازاری بۆ کاکە ڕەزا بۆ کاکە فەرشین تایبەتی ماڵیەوە بۆ بووک و زاوا کاکە بابەک پانزە گەڵازاری بۆ پیرۆزبایی لە بووک و زاوا ماڵیەوە بەس ماشەڵا دەک بژی جوانە. لەلایەنی کاکە ئارمان بۆ فەرشاد ئەمینی بۆ هونەرمەند پێشڕەو هەورامی. لەلایەن کاکە مەیار بۆ ساوا بۆ براکانی ساوا ماڵیاوە بەس بۆ مێوانەکان کاکە سادق تایبەت. ئەو مناڵەگم بووە چاکە داکی بێ بیباتەوە باوکم. بێنۆ بەلایەوە بێنۆ. دڵێم پڕەم لە نایانی بکوم ئەڵێم ڕۆم لە شارەکەت ئەڵێم ڕۆم لە شارەکەتی بڵێم لە شارە پڕی ئەوانەکەت دەڵێم ڕۆم لە شارەکەتی بڵێم لە شارە پڕێ ئەوانەکەت بە یادی هونەرمەند مامۆستا حەسەن دەرزی ئەو گۆرانیە. لەلایەن.